رولا لانه بر پرسکند کم زیاتر د سیلیب جولینن و تنیا بو خول کرنه چاوی خلق نه به و کوبونو بو کوبونو نه به و خلقو جماوري حرم کردستانیش ک حق خو یانه خو پیشاندان دکن مان دگرن رخنه دگرن د صلات داران اگادر دکن و بشوازی شرع یانه بشوازی شهرستان یانه حق خو یانه بلا من لگل او دانیم هیچ کس یک ارکه کله سر شانیتی اگر ما موسای اگر کارمند اگر هر کس یکه ارکه خو با بجی نه یاله با ما فکه خو ک بریتل رخنه گرتن نارضای در برین خو پیشاندان او ممارسه او حق مافی خو بک بلام ارچی سر شانی خوشی جی بجی بک بو هوایه ک او هولانی ک بم دوایه د سیان فکر دوا اراده چی جدی چاک سازی ریشه ی ان لپشتوبه و تنیا بو بو او نبید که کات بسر ببردره و دوایی هیچ چیلی سوز نبید چون که دبی همو لایک بزانین ایما ایش من بو خلق و جماوری خو من در روا هر ده صلات یک خلق و جماور لپشتی و نبید لباوشی گرمی جماور ده نبید جماور مطمئنی پی نبید آینده نبید و سری به فتارت ده چه اوانی که خاونی قضیه کن و زیادر چشه که پیوندی بو آنه و های که پینج لیانه کن دبی ایوه لگل اوان ده دابنیشن و گوتم شتێک مەکەن دوای وەکو گەڕە لاوژەی لێبێ بەڵێ لایەنەکانی دیکەش هەمووی هەر کەسە جێی ڕێز و حورمەتی خۆیەتی بە ئەندازەی پێگەی خۆی بە ئەندازەی دڵسۆزی خۆی بەڵام بەڕاستی کێشەکە لە نێوان پێنج لایەنەکاندا هەیە ئەوان حکوومەتی کابینی هەشتان پێکهێنا بوو پێویستە کێشەکە لەگەڵ ئەواندا چارەسەر بکرێ تا چ ڕادەیەك ئومێدیشم هەیە ئەوە جارێ جەولەیەکە و سەردانیان کرد ئەڵبەتە گوتیان بەس هاتووین زیاتر گوێ بگرین داخوا ئێوە دەڵێن چێ قسەی خۆمانمان پێگوتن با امیدی ئەوەی کە هەر ئەوەندە کۆبوونەوە نەبێت وەکو ئاماژەم پێدە لە قسەکانیشمدا و بە امیدی ئەوە کە لە ئاستی بەرزتر و جددیتریش پارتی دیموکراتی کوردستان بێتە پێش بۆ چارەسەرکردنی کێشەکان بڕوون و ڕاشکاوی پێم گوتن ئەگەر دەتانەوێت بارودۆخی هەرێمی کوردستان ئاسایی بێتەوە چۆن پەرلەمانتان پەکخستووە کارایکەنەوە و کاک دکتۆر یوسف محەممەد تا ئێستا بە یاسا سەرۆکی پەرلەمانە لێی گەڕێن بە داوامی خۆی بکات ئەگەر بمانە یاسا سەروەر بێ ئەگەر ڕێز لە دامەزراوەکانی ئەم وڵاتە بگرین نابێ کەسێک کە ماوەی یاسایی ماوە لێی نەگەڕێین دەوام بکات